ئاسۆمەمەندن داوی مەکتەبی سیاسی و لە پرسراوی مەڵبەندی ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان بە سەرپەرشتی کۆبوونەوەیەکی لەگەڵ ئەنجومەنی ڕاوێژکاری زانایانی ئاینی سەر بە مەڵبەندی یەکێتی نیشتیمانی کوردستان کرد. لەو کۆبوونەوەیەدا کە پەرلەمانتار دلێر قادر و ئەحمەد جەمیل بەڕێوەبەری وەقفی سوننی کەرکووک ئامادەی بوون لە پرسراوی مەڵبەند باسی لە هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق و ڕۆڵی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک و بارودۆخی ئەمنی پارێزگایی کەرکووک کرد و داوای لە ئامادەبوانی کۆبوونەوەکەش کرد ڕۆڵی خۆیان بگێڕن لە هۆشیارکردنەوەی هاوڵاتیان بۆ ئەوەی زۆرترین هاوڵاتی بچنە سەر سندوقەکانی دەنگدان و دەنگی خۆیان بدەن. لە پرسراوی مەڵبەندی ڕێخستنی کەرکووک وتیشی وەکو یەکێتی نیشتیمانی کوردستان هەوڵی نەفەوتاندنی دەنگی کورد لە کەرکووک دەدەن لەبارەی ڕۆڵی پارێزگاری کەرکووکی شەوە ڕایگەیاند. هەموو پێکهاتەکان شایەتی ئەوە دەدەن کە پارێزگار خزمەتی زۆری شارەکەی کردووە، بەڵام هەندێک کەس لایەن چاویان بەو ئاوەدانیەی کەرکووک هەڵنایە و لەمپەڕ لەبەردەم پرۆژەکان دروست دەکەن. لەلایەکی دیکەوە لە پرسراوی مەڵبەند چاوی کەوت بە فەرحان شم مەرجوبران، ئەو هاوڵاتیەی کە شەوی دەرکەوتنی وێنەکانی سەرۆک مام جەلال بە حەماسەوە خۆشحاڵی خۆی دەربڕی بۆ باشتربوونی باری تەندروستی سەرۆک مام جەلال. لە دیدارەکەدا لە پرسراوی مەڵبەندی کەرکووک قەڵغانی یەکێتی نیشتیمانی کوردستانی بەخشیە ئەو هاوڵاتیە. لەبەرامبەردا فەرحان شمەر دەستخۆشی لە مەڵبەندی دووی کەرکووک کرد و ڕۆڵی سەرۆک مام جەلالیشی بەرز نرخان لە کۆکردنەوەی سەرجەم لایەنەکان و چارەسەرکردنی کێشە و گرفتەکان. هاوکات هیوای خواست بە زووترین کات بە تەندروستییەکی باشەوە بگەڕێتەوە وڵات. لە دەستپێشخەریەکی دیکەدا یەکێتی نیشتیمانی کوردستان جارێکی دیکە لە ڕێگەی میکانیزمێکی نوێوە هەوڵی یەکلیسی کورد دەدات لە کەرکووک. ڕەوەند مەلا مەحموود جێگری لە پرسراوی مەڵبەندی ڕێخستنی کەرکووک ئاشکرای کرد. وەک یەکێتی لە هەوڵی ئەوەداین بە میکانیزمێکی دیکە لە پێناو بەفی ڕۆنەچوونی دەنگی کورد لە کەرکووک لە هەفتەی داهاتوو بە بەرنامەیەکی نوێوە سەردانی لایەنە کوردستانەکان بکەین. جارێکی دیکە و بە مەبەستی یەکگرتنەوە و یەکڕێزی ماڵی کورد لە کەرکووک و بە فیڕۆنەدانی دەنگی کوردانی شارەکە، یەکێتی نیشتیمانی کوردستان لە ڕێگەی میکانیزمێکەوە دەیەوێت بەشداری لە هەڵبژاردنەکانی داهاتوودا بکەن. ئەندامێکی باڵای یەکێتی لە کەرکووک ئاشکرای دەکات کە یەکێتی ئامانجی سەرەکی ئەوەیە دەنگی کوردانی شارەکە بە فیڕۆ نەچێت تاوەکو کەرکووک نەبێتەوە قوربانی. ئێمە ئەم جارە شوەک یەکێتی نیشتیمانی کوردستان باوەڕمان بەوەیە ئەبێ هەوڵ بدەین بۆ ئەوەی دەنگی کورد لە شارەکە یەک بخەین. بۆ ئەم مەبەستە ئەم بەرنامەمان هەیە لەگەڵ هەموو لایەنە سیاسیەکان لە کەرکووک دانیشتن بکەین و لێکتێگەیشتن بکەین و حیواریان لەگەڵا بکەین و پێیان بڵێین ئێمە هەوڵ بدەین هەموومان جارێکی کە کۆ ببینەوە و جارێکی کە لە بەرژەوەندیەکانی کورد لە شارەکە هەوڵ بدەین دەنگی کورد پەروازە نەبێ. بۆ ئەمە بەرنامەمان هەیە و بەرنامەی تازەشمان هەیە، چونکە ئەوەی کە لە پێشوە ڕۆیشت تازە جارێکی کە ڕەنگ بێ بۆمان نەکرێ لە ڕێ قانونیەوە هاوپەیمانیەکە دروست کەین، بەڵام بۆمان ئەکرێ ئێستا بیر لەوە بکەین و لێک نزیک بین و حیوار بکەین لەگەڵ یەکترا. بڵێ بۆ ئەمە بەرنامەمان هەیە و ڕەنگە هەر لە هەفتەی ئایندەوە دەست پێ بکەین. ڕەوەند مەلا مەحموود ئەوەشی خستە ڕوو کە لە ئێستادا هەندێک لەو لایەنانە ئامادەی خۆیان خستووەتە ڕوو بۆ ئەوەی بەو میکانیزمە یەکێتی ڕازی بن و بەنیازیشن لەگەڵ لایەنەکانی دیکەدا گفتوگۆ لەو بارەیەوە بکەن. بەرنامەمان هەیە لەگەڵ هەندێکیانە قسەمان کردووە و هەوڵی شەدەین بە زووترین کات لەگەڵ هەموو لایەنە سیاسیەکان دانیشتن بکەین. بەتایبەت هەندێکیان خۆیان لیستیان هەیە، ئەوە ئەتوانین زمانی لێک حاڵی بوون و لێک نزیک بوونەوە بکەین. ئەوانەی نەشتوون خۆیان وەکو کیان تەزیل نەکردویان لە ناوخۆ پەیمانیەکە نین، ئەکرێت ئێمە بە پێی داواکاریەکانیان لەگەڵیان دابنیشین، حیواریان لەگەڵا بکەین بۆ ئەوەی بتوانین ئەوانیش بە پێی حەجم و دەنگکانی خۆیان جێگەیان بکەین و لای خۆمان. لەگەڵ ئەوەی یەکێتی نیشتیمانی کوردستان بە مەبەستی یەکڕێزی و یەکگرتنەوەی ماڵی کورد لە کەرکووک پێشنیاری ئەوەی کرد کە سەرجەم حزبە کوردیەکان بە یەک لیست بەشداری بکەن، بەڵام هەندێک لایەن بوونە هۆی ئەوەی کە ئەو یەکلیستیە هەڵبوەشێتەوە. لەگەڵ ئەوەشدا تا ئێستا یەکێتی لە هەوڵی ئەوەدا دووبارە لایەنە کوردیەکان یەک بگرنەوە بۆ ئەوەی زیان بە بەرژەوەندی هاوڵاتیانی کورد نەگات لە شارەکە. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک.